نحن نثق بكل الثقة بأن ئێمە بڕوای زۆرمان هەیە کە دەتوانین بەسەر ئاڵۆزیەکاندا سەر بکەوین و سەرجەمکێشەکان چارەسەر بکەین. هیواداریشین لە داهاتوودا پەیوەندیەکانی نێوان گەلی چین و کوردستان پتەوتر بکرێن و ئەو پەیوەندیانەش زیاتر پەرەیان پێ بدرێت. تتطور إلى مستوى أعلى فيما بعد. ئێمە ئەمڕۆ وەکو بازرگانانی کوردستان و دانیشتوانی وڵاتی چین هاتین پشگیری خۆمان بۆ بەڕێز قۆنسڵی گشتی چین لە هەولێر دەرببڕین و هاوغەم و هاوسۆزیانین بەرامبەر بڵاوبوونەوەی نەخۆشی کۆرۆنا هیوادارین بە زووترین کات چارەسەر ببێت و ئینشاءالله بە سەلامەتی ئێمەش بگەڕێنەوە وڵاتی چین و دەستکەینەوە بە کار و کاسبی و ژیانمان ئینشاءالله.